ایش دوای ئەوەی کە ڕۆژی 28 مانگی رابردوو لە پەرلەمانی کوردستان بە دەنگی 68 ئەندامی پەرلەمان نێچیروان بارزانی وەک سەرۆکی هەرێمی کوردستان هەڵبژێردرا لە سەرم پرسا قسە و گفتوگۆی زیاترەکەین لەگەڵ میوانەکەم بەڕێز خالید حاجی ئەحمەد ڕۆژنامەنووس کە لە ستۆدیۆ لەگەڵمانەیە. کاک خالید، زۆر بەخێر بێت و سوپاس بۆ ئامادەبوونت. دەکرێت بڵێن ئەمڕۆ نێچیروان بارزانی وەک سەرۆکی هەرێمی کوردستان سوێندی یاسایی دەخوات و لەم قۆناغەدا ئەرک و بەرپرسیارەتی ئەو چی دەبێت و چۆن دەتوانێت کار بکات بۆ تێپەڕاندنی ئەو دۆخی کە لە ئێستادا لە هەرێمی کوردستان هاوڵاتیانی تێدان. بڵێ، لە ڕاستیدا ئەرکی یەکەمی سەرۆکی هەرێم بریتی دەبێت لە دەست نیشانکردنی یاخود ڕاستپارتنی ئەو حیزبەی کە یەکەم دەنگی هێناوە لە هەرێمی کوردستانە بۆ ئەوەی کە سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕاپرسپێرێت و دەست بکات بە پێکهێنانی کابینەکەی. من پێم وایە ئەو حکومەتی کە ئێستاکە خۆی نێچیروان بارزانی سەرۆکایەتی دەکرد کە ئەمڕۆ ئیتر ئەو کۆتایی پێدێت ئەگەر چی ماوەیەکی زۆرە کار بەڕێکەرە بیرمان نەچێتەوە نزیکەی زیاتر لە 250 ڕۆژ بەسەر هەڵبژاردنەکانە تێدەپەڕێت و هەتاوەکو ئێستا حکومەتی هەرێم پێک نەهێنراوە. بارودۆخی ناوچەی ناسەقامگیریەکی زۆری پێوەیە. دەزانین ئەو ململانێ توندەی کە لە نیوانی ئەمریکا و ئێراندا هەیە کاریگەریەکی زۆر ئەتوانم بڵێ بنەرێنی لەسەر هەرێمی کوردستان و لەسەر عێراق بە شێوازێکی گشتی هەیە. چۆن سەرۆکی هەرێم لە داهاتوودا بەرەنگاری ئەم مەسەلەیە دەبێتەوە یاخود مامەڵی لەگەڵا دەکات خاڵێکی زۆر گرنگ دەبێت بەوەی کە پێم وایە پاش ئەو هەموو بارودۆخە ناخۆشی بەسەر هەرێمی کوردستان هاتووە، ئەو هەموو گەندەڵی و ئەو هەموو ناشەفافیەت و ناڕوونیەی کە لە ئیدارەدا هەبووە، ئەو هەموو ناعەدالەتی کە هەبووە لە هەرێمی کوردستاندا دواکەوتنی موچە خراپی بژێوی خەڵک سەرباری هەمووی ئەو ڕیفراندۆمی کە بەرەنجامێکی ئیجابی نەبوو 16 ئۆکتۆبەر و لە دەستدانی سەی پەنجای خاکی هەرێمی کوردستان جارێکی تر ئەتوانم بڵێم بە جۆرێک لە جۆرەکان کورد گەڕاوەتەوە بۆ خاڵی سفر و دەبێت لەسەرەوە دەست پێ بکاتەوە. ئەمانە هەموو ئەو تەحەدا گەورانن و ئاڵنگاریان کە لە بەردەمی سەرۆکی هەرێمە هەیە. چۆن مامەڵی لەگەڵا دەکات من پێم وایە شتێکی ڕوون نییە لە ئێستادا، چونکە بارودۆخی ناوچەکە زۆر پرسترە لەوە. وەکووتتم ئەرکە ئیداریەکان بەلای منەوە گرنگە کە ئەو بەدواداچوونی بۆ بکات. خاڵی یەکەمیان بریتە لە پێکهێنانی حکوومەت پێویستە سەرۆکی هەرێم زۆر شێلگیرانە دوای ئەم مەسەلەیە بکەوێت و چیتر بارودۆخی خەڵک بەرەو خراپتر دەڕوا حکوومەتی کاربەڕێکەر میزداقیەتی ئەوەی نییە کە کارەکان بەرێبڕێوە، چونکە فترێکی زۆر بەسەر هەڵبژاردنا تێپەڕیوە. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووهەم بریتە لەوەی کە مەسەلەی موچە مەسەلەیەکی زۆر بنەڕەتیە لە کاتێکە کە لە بەغاوە پارەیەکی زۆر دێت هەرێمی کوردستان نەوت دەفرۆشێت. ئێستا ئەو قسە و گفتوگوانە لە کایدا هەیە کە دوو لاانی هەیە، دوو جانبی هەیە. ئەویش بریتە لەوەی کە گوایە حکوومەتی هەرێم ڕێکەوتنێکی لەگەڵ بەغدا کردووە. ئەم ڕێکەوتنە تەنها بۆ یەک ساڵە، واتە لەم ساڵدا کۆتایی پێدێت لە کاتێکا کە عێراق بودجێی ساڵی 2020 بخاتە بەرباس دەبێت بزانێ مامەڵەکردنی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا چۆن دەبێت. ئایا نەوتی ڕادەست دەکا یاخود ڕادەستی ناکا؟ کە من پێم وایە ئەمە تەحەدایەکی گەورە دەبێت بۆ سەرۆکی هەرێم. خاڵێک کە زۆر گرنگە ئاماژەی پێ بدەین، ئێمە لە پێشووتردا دەستەیەکمان هەبوو، ئەم دەستەیە کاری گفتوگۆکردن بوو لەسەر مادەی 140. من پێم وایە بە لە دەستدانی ئەو ناوچە نیپی دووترێ ناوچە دابڕێنراوەکان کە هەژمونیەتی حکوومەتی بەغدا ئێستا زاڵ بووە بەسەریا و پێشمەرگە پاشەکشەی کردووە تێیدا، بارودۆخەکە ناخۆشە. ئێمە ڕۆژانە دەبینین تەنانەت تعریب دەکرێت بە یەکێک لە ماراکان گەنم و دەغڵودانی ئەو خەڵکە دەست وتێنرێت بە پلەی یەکەم هی کوردەکان. هەموو ئەمانە وا دەکات کە تەحەدایەکی زۆر گەورە لە بەردەمی سەرۆکی هەرێما بێ. خاڵێکی تر بیرمان نەچێت لە کاتی پێکهێنانی حکوومەتە کە حکوومەتەکە پێک بهێنرێت، لە ڕاستیدا بەریەککەوتنێکی زۆر هەیە لە بینی ئەو دەسەڵاتانی کە دراوە بە سەرۆکی هەرێم یاخود لەم شێوازە لەم سیستەمە. بیرمان نەچێت ئەم سیستەمی سەرۆکایەتی کە ئەمڕۆکە ئێمە قسە و گفتوگۆی لەسەرەکەین لە ڕاستیدا نمونەی نییە لە دنیادا. ئەمە بەرەنجامی تەوافوقێکی حیزبیە کە لە ئەنجامی دوو ئیدارەی لە هەرێمی کوردستانە هاتۆتەکایەوە، هەوڵدانێکە بۆ جۆرێک لە لەحیمکردنی ئەم دوو ئیدارەیە و تێپەڕاندنی دوو ئیداری و لانی کەم باشکردنی بژێوی خەڵک تێیدا. بەڵام ئەو دەسەڵاتانە کە دراوە بە سەرۆکی هەرێم لە واقعە
بریکی زوری لگل سروکی انجمنی وزیرانه بر یک دکوه کار خالد هر سبارت بقسکانی خود باست بسی لکمالک تحدا کرد و کمال کیشکل استاد لناو چکه ول ناو حریم کردستانی شهن با پی او خو نوانی که روزنامه نوسان و چاودرانی سیاسی کن بو ام دوخی اس حریم کردستان نچیروان بارزانی د توانید بو 4 سالی ده تو حریم کردستان سروک یک بیت که بتوانید توابی او کیشانه تی پارانید یا خود وکو کابینه کانی تری حکومت حریم کردستان با کمال کیشو سروکات حریم بجیلت لا لا راستی دا و نازاریت من پیمو دو خال هيا که دبیت باسی بکین زور بجدی ایوش یکی من بریتی الوی که نیچی روان برزانی لراستی دا اگر چی کسی که شرعیتی شورشگیرینی وک سروکی پیشو مسعود برزانی ام تمنی کمتر بوا و ناتوانی او ادعای بکاد بوید بناچاری دبیت پنابو کوملگای مدنی بباد واتا بشوازی که تر معمال بکاد جاوازتر لسروکی پی حریمی سروکی پیشوی حریمی کردستان خالی دوهمی امبریتیه لوی که اوندی ناسرابیت ام پیوندی زور گرنگی پیوندی نو دولتی داوا و پیوندی که باشی لگل ترکیه تنانت لگل ایرانی شاهد سبارت با او پیوندی نو دولتیدان قصی زیادتره که اینکه خالید بلام دامید بپرسم سروکی حریمی کردستان با پی یاسا فرمانده گشتی هزکانی پیشمرگه و که زانین به استاشو هزکانی پیشمرگه سر به اکیتی و پارتین هزی هفته و هشته هیا لنو لچوارچوی وزارتی پیشمرگه رگ نخراون لچوار سالی ده هاتوانه چیروان بارزانی ده توانه ایت کار بکات باوی که هزکانی پیشمرگه رگ بخواب ده مزراوی بکات؟ لراستی ده اما کاری که سخته من پیم وایا لکاتی که او ده توانه ام ارکزورانی خوی ام تحدانی بردمی خوی تیب پرینید اگر بیت و پشت باو ببستید که پرلمان پرلمانی کردستان کومل یاسا در بکات و سروخ نبیت ریگر لبردم در کردنی کومل بریار ده که پرلمانی کردستان داری بکه و پرلمان دواتر به دواداشون با امکارانه بکه بیر من نشد تحدایشی گوره مثلا یک گرتنوی هیزی پیش مرگه ایم دزانین هیزی که وکو بزوت نوی گوران و کومل و یک گرتو اسلامی تنانت نوی نویش اوی هزانی که هیزی چقدر یعنی لحریم کردستان ها یک یک لآواتکان یعنی بریتیه لم مسئله و کاری جدی بودکن استاکه ما و تو پارتی و یکیتی که اوان هیزکانی هفته و هیزکانی هشته آن هیا لناو ام دو هیزه دا لواقع دا پاره که زور لحریم کردستان دا چید بو ام دو هیزه بله. ام دو هیزه به شوازی که نا تندروست لدروی پروسی چکداری دا چکداری نظامی دا ریخ راون بویا من پیموها کومل سرکرده سرکرده عسکری لنا امی هزانه دا هن که رنگه نهانوید برو یک گرتن بچید کومل اندام مکتب سیاسی هبید که خلکیان هبید لنا امی هزانه دا گروپیان هبید فوجیان هبید نازانم لو پیکات عسکریانیان هبید نهانوی امانه خالی کتر بریتیه لوی که همیشه دوش منانی کرد اما زور گرنگه که دایمه لبرچاو من بیه ناسقامگیری حریم کردستانی هم دوید تنانت ببغاشو که ایم خومن بشکن لحکومت عراقی بله. بوی پیموه ارکی که زور قرصه بلام داواکاری که جماوریه بیرمان نشد ام خاله مهمه او جا چنه های سروکی حریم کردستان و قوتم دگریت و بو پرلمان دگریت و بو خواستکانی جماور که اگر بیتو جماور و پرلمان ببن پال پشت بوی که اویش بریتیه چون دب نپال پشت اویش بریتیه لوی که سروکی هریم چون دب بدن دا خوازکانی خلق و پرلمان و دید من پیمو های کارکی با آسان سرده باشا سبارت با پیوندیکانی نیوان حریم کردستان و بغداد دبینین لیسا دا جورک لجورکان ناکوکی هی لنیوان حریم کردستان و لنیوان بغداد سروکی حریم با پی یاسان و نرایتی حریم دکات لدرو دتوانید شیب کاد بو چاره سر کردنی او کیشو من ملانیانی که لنیوان حریم کردستان و بغداد ها و بدیاری کراوی شیب کاد بو گرانوی ناوچه جه ناکوککان بله لراستی دا دو کومل مسائل که هل دروس بونی دولتی نو عراق ول 2003 و حتا و کو استاکه به هل پسر راوی ما وتو من پی موایا اما هل پسر نی او مسائل انا بیدی تدسکات و چار سر کرد چار سر نه که هر و کو چوتا و کو اسا چار سر نکراوه دبیت سروکی هریم لراستی دا خو سخت کاتو لوی ک بپلی یکم نو تر دستی بغادا کات یاخدنا بله اما خالی کی زور کرد خوی ساخ نکرده تو تاسم؟ پیم وای حتا و کو استاکه نه پارتی نه ایکیتی و کو هیز نه حکومتی هریم که
ناشفافیتی که زور لمسالی نوتو گریه بستکانو بودجه هرمی کردستان دا هیا لراستی دا حتی اوکو استا که خوان ساخ نکردو تو و استا بیرمان نچه للاین جماوری عراقی و بشی عشو سنشو فشاری که زور لسر عادل عبد المهدی سرکوزیرانی عراقی بو اوی که داوای او نو تبکه بیرمان نچه تماوی لمو بر هر خوی سرکوزیرانی عراقی حتی اوکو استا که و وزیری نوت عراقی شلو عیبی او ایدو پات کرده و که حکومتی هرم پاری او 250000 برمیل که لبودجه عراقی 2019 ده هاتو را دستی بغانه کردو بلان بغا حتی اوکو استا که پاری ناردو اما دبیت پرسی که جماوری لناو عراق ده که سبین حکومتی عراقی ناتوانی خوی لبزیتو و دبیت او ریکوتنی لگل هرمی کردستان ده شفاف و رون تربکا بوی پیم وایا اگر سروکی هرمی کردستان اگر بتوانید دست پیشکری او بکد که بودجه هرمی کردستان شفاف بکد او قرزانی که هیا چونکه بیرمان نشه همو ام پارانه به حساب در روات بوشت یک پیدا و ترید قرزو لسر هرمی کردستان کلا که بوا بلام استال لناو هرمی کردستانش خریک مقوم قوی او دروز دبید که لراستی دا ام قرزان رنگ وجودی نبید اگر وجودی هی بو پیمان ناود بو اتحدا کانی بردمی سروکی هریم لراستی دا اوانده زورن اگر بیتو پشت بلیجنی هی گوره بپلی یکم پشت با پرلمان کردستان نبستید و حکومتی که کارا که خوی پشت گیری بکاد نک اوی سروکایتی هریم ببیت بربست لبردم انجومنی وزیرانا پشت گیری او حکومت نوی نکاد لراستی دا کارکان لخوشی ل حکومت هریم اشتیک دا چید که خالد بابتی که دیگه هیا پیوندیکانی هریم کردستان لگل ولاتانی دروا همیشه بلپرسانی هریم کردستان لجر رخنی اودان که پیوندیکانی هریم کردستان لگل ولاتانی دروا بنیشتیمانی نکراون نچیروان بارزانی دتوانید کارب کرد با اوی که پیوندیکانی لگل ولاتانی نوچکه و لگل ولاتانی دروا بنیشتیمانی بکد؟ رنگ یک خالی پوزیتیف لنیچی نوان برزانی ده هبه که من پیموه لکم سر کردی تره هبید اویش بچه هو کاری که تو تکایه و من لراستی ده نازانم بلا موکو دبینده تنها کسی که بپلی یکم لپارتی دیمکراتی کردستانه که پیوندی که زور بهیزی لگل ایرانیش و لگل ترکیه شاهه زانین و راگرتنی ام بالانسا من پیموه خالی که زور گرنگه و کاریگری دبیت لسر همو پیوندی کانی تری هرمی کردستان چه لگل بغا چه لگل ولاتانی سنه چه لگل کوملگای نیو دولتیش بله. اگر بتوانید ام بالانس را بگرید من پیموه دکرید هم خوی وک سروکی هرم هم حکومتی هرمی کردستان بی کات دروازه بو یک گرتنی او پیوندیانه بداخو هتا اوکو استاک پیوندی کان اوندی که حزبی بو حکومی نبو و حتی اوکو استاکش نوانرکان نوانرایت حزبی دکن وگرنا کسانی زور بتواناتر هیلا هرمی کردستان که انتوانی آستی پیوندی کانی هرمی کردستان لگل ولاتانی تر دا بو آستی که زور جوانتر زور برستر برست بکنوا که امش بو خوی رنگا یک یک بیل ارککانی تری چون که وکو خود وطد نوانرایتی هرمی کردستان دکات لپیوندی نیو دولت کانی دست خوش که خالید منی پیش پرسار کم نما اگر بارزت کم تر لیک خلق قصه کد ما بیت بله خالی که تر که دموز باسی بکم اوش بریتی علاوی که ایما دوای تکهونات نکوین لما مسئله دا سنتی که یا سنتی که اتوانم بلیم نیو دولتی ها همون کاتی که بو پیکنانی حکومت یا خود بو کسی که بو سروکی هریم و چون سروکی امریکا صدر روشی دادیتی بو اوی که بزانین چنه کار بکانی دباد بره و چنه جوانک یعنی سرکوتو دبیر کار کنید. من پیموای او خاله بزوت نوی گران زور شتی دست پیش کری که زور جوانه که شش منگیدن او بو ام حکومت تازه که بزنید چی دکن چکه او حکومت دبیر پیوندی که به هزا به لگل سرو که یریما به حکم اوی که وکووتم تنها نمونه که ایمش نازانین یعنی او همو ده صلات لای سرو که یریما یا او ده همو ده صلاتش لای هین هیا لای سرو که انجومنی وزیران هیا به هیوای اوی که بر یکوتنی تیدا نبید و بارودوخی هرمی کردستان دتوانم بلیم پاش او همو پاش روخانی رژیم صدام پاش اوی که عربی شیع و سنه بوبونه چند هیزی که پچوک و پرتوازه کرد به هسترین یعن بو بداخه و آخری که کرد پیگه و بجیوی جیانی شیل دست درده چه تنها
آواتی که بک ام حکومت بتوانه کاری نوی بکه لیر دا با بواری صد روزی که بدینه یا خوشش منی بدینه بزنین چی دکات و او کات اگر نیکر بخینه بر سپاس برای خالد حاجی احمد روشنامه سپاس بر جاریتان هر بچه